ئەفەرمێ فەرموویەتی فضیلی کوڕی عیاض ڕەحمەتی اللە ی لێ بێ، لا یخالط سیء الخلق فانه لا یدعو الا الی شر. فەرمووی ئینسان نابێ تێکەڵاوی ئینسانی ڕەوشت ناشرین بکا چونکە بەس بۆ شەڕی بانگکا. هەر ڕەوشتە ناشیرینەکانی بۆچی بانگەکە؟ بۆ شەڕ. ئەمە فەرموودەی لەسەرە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ نمونەی جەلیسی سوء وەکو چی وایە؟ وەکو کیری حەداد. ئەی نمونەی جەلیسی با بڵێین صالح وەکو چی وایە؟ وەکو میسک. کە تۆ لەگەڵ پیاو خراپێک ڕەفتارەکەی هەڵەسی و دانیشی تۆ لە پاڵ چیای دەزگای ئاسنگەر کە ئاسنی پێ ئەتوێننەوە یا پریشکێ بەرەکەوێ ئەسوتێی یا تا لەویای دوکەڵ ئەچێ بەسەرتا. بۆیە فوضەیل ئەفەرمێ نزیکی ئینسانی بێ ڕەوشت مەکەوەرەوە چونکە بەڕاستی هەرچی شەڕە توشێ بێ لەگەڵیا. نەک بێی شانازی پێوەکەی من هەرچی برادەرمە و مەشروب خۆرە و کافرە و مولحیدە و نازانم شانازیش پێوە بکەی. درۆش کەی بڵێی ئیسلام فێری کردووم وابم ئیسلام کواوە پێڵێ ئیسلام بە پێغەمبەرە فەرمێتی صلی الله علیه وسلم پێغەمبەر صلی الله علیه وسلم واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. ئیسلام فێریەوەتەکە ها تۆ چی برادەرتە ملحید و مەشروب خۆر و داوێن پیس و خراپەکار بێ کە بە رسول اللە فەرمێ تۆ ئەبێ لەگەڵ کێ بگەڕێی؟ الذين يريدون ئەوانەی بەدوای ڕەزامەندی اللەوەن بەردەوام لە عیبادەتان يدعون ربهم بالغداة والعشي يعني يعبدون ربهم يتعبدون له عیبادەتی اللە ئەکەن شەو ڕۆژ تۆ بێ لەگەڵ ئەوانە بی. ئەی لەگەڵ کێ نەبی؟ ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا ئەی رسول اللە صلی اللە علیه وسلم نەکەی لەگەڵ ئەوانە هەڵسی و دانیشی کەچی بێئاگایە لەو دینە مسلمانیشە بەس بێئاگایە لێی نەک ملحید بێ مەشروب خۆر بێ دائم پیس بێ خراپەکار بێ بۆ بوختان بۆ ئیسلامەکەی زۆر خەتەر تۆ نزیکی ئینسانی قێزەوەن و خراپەکار بکەی وەکو دەزگای ئاسنگەرەکەی یا سوتەی یا دوکەڵە ڕۆشتی تاولا بۆنی دوکەڵەکەیت لێیە یا پەڵەی سوتاوەکەت پێوە دیارە وا فەرمێ جەلیسی ساڵحیش وەکو چی وایە خاوەنی میسک میسکێ بەرەکەوێت تۆش بۆ نەخۆشە بێ ڕۆشتە جوانەکانی فێرەبی خۆ گەر میسکیشە بەرنەکەوێت تا لە پاڵیای بۆنی خۆشەکەی ڕۆشتی جوانە بینی شتی ناشرین نابین.